حکومەتی ئیتیحادی بە ئامادەبوونی جێگری سەرۆکوەزیران ساڵح مۆتلەق تایبەت بە کاروباری ئاوارەکان و هەرێک لە وەزیرانی دەرەوە و کۆچ و کۆچبەران و دارایی و نوێنەری نەتەوە یەکگرتوەکان و ژمارەیەکی زۆر لە باڵوێزی وڵاتانی عەرەبی و بیانی و بابەشداری وەفدێکی حکومەتی هەرێمی کوردستان لە بەغدای پایتەخت سەبارەت بە تەواوکردنی ڕەوشی سیاسی ناوچەکە و هەڕەشەکانی تیرۆر بۆ سەر عێراق و دۆخی ئاوارەکان کۆبوونەوە. لە کۆبوونەوەکەدا ساڵح مۆتلەق تایبەت بە کاروباری ئاوارەکان ڕایگەیاند بەهۆی هێرشەکانی داعشەوە ژمارەیەکی زۆری هاوڵاتیان ئاوارەی شارەکانی هەرێمی کوردستان و ناوچەکانی دیکەی عێراق و وڵاتانی دەرەوە بوون. بۆ یەرکی هەموو لە یەکمانەکە هاوڕێکی جدی لە ڕەوشی ئاوارەکان بدەینەوە، بۆ ئەمەش داوا دەکەین کۆمەلگای نێودەوڵەتی وڵاتانی هەرێمی و عەرەبی هاوکاریمان بکەن. هەر لە کۆبوونەوەکەدا نوێنەری نەتەوە یەکگرتوەکان و باڵوێزی وڵاتانی عەرەبی و بیانی پەرۆشی خۆیان لە بەرامبەر نالەباری ڕەوشی ئاوارەکان خستە ڕوو. هاوکا دامادەی خۆیان نیشاندا بۆ هاوکاریکردنی ئاوارەکان و دۆزینەوەی میکانیزمێکی چارەسەر بۆ باشترکردنی ژیانیان. لەلایەکی دیکەشەوە وەزیری دارایی هۆشیار زێباری بە کورسە نیوزی ڕایگەیاند ئەو کۆبوونەوەی لە دۆخی سیاسی ئێستای ناوچەکە و عێراق گرنگی خۆی دەبێت بۆ باشترکردنی ڕەوشی ئاوارەکان و هەوڵی گەڕانەوەیان بۆ زێدی خۆیان. زێباری وتیشی نزیکەی 750 ملیار دینار تەرخان کراوە بۆ ئاوارەکان. ئیبراهیم جەعفەری وەزیری دەرەوەی عێراق لە کۆبوونەوەکەدا بە ئامادەبوانی ڕایگەیاند عێراق وڵاتێکی دەوڵەمەندە، بەڵام هەڕەشەکانی تیرۆر و داعش وای کردووە پێکهاتەکانی لە هەژاریدا بژین. بۆیە داواکاری لە کۆمەلگای نێودەوڵەتی کەوا پێکەوە هاوکار بین بۆ لەناوبردنی تیرۆر، چونکە تیرۆر بۆ سەر هەموو جیهان لە ئێستادا مەترسیەکی گەورەیە. بەهمەن حەسەن، کورساد نیوز، بەغداد.